موسوڵمانی یەهودی مەزهەب زۆر زۆرە کە ئیسلامی پێ ئەڵێی قبوڵی ناکا. بۆ؟ ئەڵێ ئەمڕۆ عالەم وا نییە. عالەمیش ئەمڕۆ بەدەست کێوەیە؟ خۆ بەدەست سولەیمانەوە نییە عەلەیه السلام، بەدەست یەهود و نەساراوەیە. یعنی ئیلا بێ ئیسلام وا بێ کە کێ قبوڵیەتی؟ یەهود و نەسارا. ئەوە موسڵمانی یەهودی مەزهەبە، ئەوە موسڵمانی نەسرانی مەزهەبە. جا بۆیە ئەم باوک و دایکە ئاوا دەست پێکەن پرۆسەکە ئیشەکەن لەسەری یا یومەجیسانی. ئیتر خۆ سینەمای مەجوسیەکانیش بەناوبانگە ئەمڕۆ کە فلیمەکانی هەمووی بە لەچکێکی دیکۆریەوە لە فارسیەوە کراوە بە کوردی و خەڵک دانیشێ بە دیاریەوە پڕە لە کوفر بە ناوی پێغەمەران. یعنی یعقوب پێغەمبەرێکە محاسبەی خوا ئەکا لە فلیمەکە، مسوڵمانیش دانیشتوە بە دیاریەوە لێی بووە بە حەق و لێی بووە بە فلیمێکی ڕاست و دروست، مسوڵمانیش وەریگێڕا و هێناویەتی بە زمانە شیرینەکەی خۆ دەیکا بە قوڕگ تا لە کەناڵێکی بە حساب سوننیشەوە. یعنی ئەوە گەر بێت و بەس ئەوەی لێ وەرگری ئەو کوفرەی تیا بێ و بچێتە مێشکی تۆوە کە ئاوا محاسبەی خوا بکەیت و شکات لە خوا بکەی لای جبریل، ئەی جبریل خوا بۆ وای کردووە بۆ وای کردووە بۆ وای نەکردووە؟ کە خوای پەروەردگار خۆی لە قورئانا ئەفەرمێ لا یسئل عما یفعل وهم یسئلون، کەس بۆی نیە ئەو پرسیارە بکات. تۆ بڵێ یەعقوب ئەمەی نەزانیبێ و ئەو پرسیارە بکا و تۆ بڵێ یەعقوب بیەوێ پەیامەکەی لە ڕێی جبریلەوە بە خوا بگەیەنێ لە کاتێکا خۆی ادعونی استجب لکم انی قریب. ها یعنی بۆچی بۆ خۆی شکایەتی دڵی بۆ خۆی بۆ لایەوە نەبرد؟ جا بۆیە بەڕاستی ئەمانە ئەمڕۆ ئیعلامەکانیان یەهود و نەسارا و مەجوس لە ماڵی هەموو تاکێکی موسڵمانە و ئەمیش مناڵەکەی داناوە بە دیار یەکێ لەوانەوە کە گەورە بوو ڕێبازی یەکێکیان ئەگرێ لەسەر ڕێچکەی یەکێکیان ئەڕوا. ئەی ئەمە چۆن ئەیکا؟ ئەم دایک و باوکە بە یارمەتی شەیتان. یگنا دایک و باوکە لێی بپرسی بڵێ حەزەکەی مناڵەکەت بێتە یەهودی ئەڵێ نا. حەزەکەی بێتە نەسرانی ئەڵێ نا، حەزەکەی بێتە مەجوسی ئەڵێ نا، بەڵام شەیتان یەهودیەت و نەسرانیەت و مەجوسیەتی لا جوانەکا، وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا یهتدون. شەیتان یەهودیەتی لا جوانەکا، نەسرانیەتی لا جوانەکا، مەجوسیەتی لا جوانەکا و لایەدا لە ئیسلام و ئەیخاتە سەر ڕێگای ئەوان و فهم لا یهتدون، ئیتر هیدایەت وەرناگرێ و ناگەڕێتەوە سەر تەوحید. ئە بەو شێوە لە فیتڕەتەکەوە تێگەدرێ.